وەڵایی تووشی هەناسە تەنگی تا لەرز ئەم شتانە بووە، نزیکەی 2 هەفتەیە وای لێ هاتووە. وەڵایی ئەم دکتۆرەکان فەحسیان بۆ کردووە، ئیتر ئەوەی پێویست بێ دەرمان و شت و ئاو شتیان بۆ هەڵواسی، ئیتر و چاوەڕێی ئەنجامی فەحسەکانی تا ئێستاکە ئەبێ چاوەڕێکین، بەس ئەڵێن ئەبێ بمێنیتەوانێ هەمووی یەم پەتا و ئەم وەرزەیە زیاتر زۆربەی هەمووی وای لێ هاتووە. بی سەرما و گەرما هی ئەم هەوایە، ئەم کەشە ساردە، ئەم بایە، ئەم نەبوونی بارانە، مشکە ساڵیە زیاتر وای لێ کردووە نەگەم ئەم مناڵەی من هەمووی وای لێ کات کە جا دوو گەرمی جەوی ماڵەوانێ گەرمەکەی بێتە دەروانێ بۆ حەزانە بێ، بۆ دایەنگە بێ، بۆ مەکتەبەکە بێ، ئەم هەوایە دروست ئەکات سەرمایە بێت. شەوان ناخەوت سەرەتا، دوایەوە کۆکە دەستی پێ کرد، دوایەوە لەگەڵ خواردنی شیر بوایە، لەگەڵ خواردنی تر بوایە، لەگەڵ کۆکەی ئەڕشایەوانێ، بێجگە لە ڕشانەوکە تا یانی تایەکی زۆر زۆری لێ هات، دوایەوە کە ئەخەوت گوێچکە و دەموچاو و شتی خۆی قوران سوورە بۆی ترەمە نە ڕۆژێ نە دوانە سیان دکتۆری تر سەیدەلێ چەندین عیلاجی ترمان بۆ بکەن، هەر سوودی تر وتمان با بیهێنین بۆ مناڵانی تر و فەحس و شتی تریشمان بۆ کردو هێشتاکە هەر چاوەڕێین. تەمەنم 6 ساڵە، ناویشم سیدرایە. وەڵای سەرمە ئێشێ. سەرمە ئێشێت و ئینجا ئەمشەو لەرزم لێ هاتبوو تاشم هەیە. وەڵا خواردنم پێ خورە ناڕشێمەوە هە خواردنم پێ خورێ. وەڵاهی ئەم پەتایەم گرتووە نازانم لێ بە چی تووش بووم. وەڵا ڕەفیقێکم تووشی کۆرۆنا ببوو ئیتر منیش دیارە لۆوە گرتوومە. نابێ بچین بۆ مەکتەب بۆی کە نەخۆش نەکەوین هاوڕێکانیشمان تووش نەبن. وەڵا ئەبێت دەمامکەکە بکەین بەس نابێت دەستکاری شتی یەک بکەین. ئەوەی کە سەردانەکە تامان ڕۆژانە ئێمە توانین باسکەین توانین ئەو کاتە کۆی کەیتەوە، چونکە لە سەرەتای ئەم 2 هەفتەیە تۆزێک کەمتر بوو لە چاوی ڕۆژ دوای ڕۆژ لە زیادبوونی حاڵەتەکان. ئێستا ڕۆژانە نزیکی 800 بۆ 900 کەس سەردانی بەشی ڕاوێژکاریمان ئەکەون کە ئێستا خۆت ئەیبینی قەرەباڵغێکی زۆر زۆری تیایە و داخڵبوونیش لە سەرووی 20 نەخۆشەوە داخڵە بێت. ئەمە ڕۆژانە. ئێستا ئەگەر بەراوردی کەین بە 2 هەفتە پێشتر، سەرەتای 2 هەفتەی پێشتر بۆ نمونە نزیکی 700 بۆ 750 سەردانی بەشی ڕاوێژکاری ئەکرد و ئەوانەی کە داخڵیش هەبوون نزیک بوو لە 100. تا ئێستا لەگەڵ دەرمانا باشین، بەڵام بە دڵنیاییەوە گەر ئەو load ە زۆرە دروست بێت دەرمانیش زۆریشمان پێویستە بێت، نازانین تا ئەو کاتە بەڕاستی کێشە دروست ئەبێ یان نا. خۆی بە دڵنیاییەوە تۆ گەر بۆ ماوەی 10 ڕۆژ بەریەککەوتن نەبێت سوودی ئەبێت، بەڵام ئەوەی ئەگەر بەڵکە ئیشەڵا 10 ڕۆژ ئەوەمان یاوە گوتومانە دوای ئەم 10 ڕۆژە ئەگەر جەوەکە ئارام نەبووە بەڵکە ئیشەڵا لە دوای ئەم 10 ڕۆژە هەم بارانبارین دەست پێ بکا، خۆتان ئەزانن ئەگەر جەوی بارانبارین و هەوا شێداری دەست پێ بکا گەشەکردن و بڵاوبوونەوەی ڤایرۆسەکانیش کەم ئەکات. ڕێنماییم بە دەرەجەیەک ئەوەیە کە لە خۆیانەوە دەرمان بەکار نێنن بە هیچ شێوەیەک، یانی خۆیان بە دوور بگرن لە بەکارهێنانی دەرمانی ناپێویست و لە هەمان کاتدا گەر مناڵەکە پەتایەکی گرت نەنێرنەوە بۆ مەکتەب و هەر لە ماڵەوە پشوو وەربگرێت و شلەمەنی زۆریان پێ بەن و تاشیان بۆ دابەزێن، بەڵام ئەگەر نیشانەکانی قورس بوو باشترە سەردانی پزیشکی پسپۆڕی مناڵان بکەن بۆی کە دەرمانی پێویست یاخود تەشخیسی دیاریکراو بکرێت ڕاست بکرێت و ئینجا دەرمانی پێویستی بۆ بنووسرێت.